ئێرە دەروازەی شاری دەربەنی خانە ئۆتۆمبیلێکی جۆری مسێو بۆشی دوو تەنی وەرگەڕاوە کە باری لیمۆ و خیاری پێبووە بە پێی وتەی پۆلیسی هاتوچۆ ئەو پۆلیسێکە لە تۆتەسەر ڕووداوەکە و لێکۆڵینەوەی کردووە. ئۆتۆمبیلێکی جۆری سدریک نیسان بەرەو ڕووی هاتووە و پێکیان دادا و بارهەڵگرەکە وەرگەڕاوە. ئەو ئۆتۆمبیلی فریاکەوتنی کە ئێستا دەبیندێت لە نزیک ڕووداوەکە ئەوە شۆفێرەکەیە بۆ سلێمانی ئەبرێت بۆ چارەسەرکردن لەبەرەوەی برینەکەی سەختە و لە دەربەنی خان چارەسەر ناکرێت. و کێشەی تەندروستی زیاتری بۆ دروست بوو لەوەی کە لە دەربەنی خان چارەسەر بکرێت. و گواستیانەوە بۆ شاری سلێمانی و هەروەها ئێرە دەروازەی چوونەناوەوەی شاری دەربەنی خانە لە ڕێگەی تونێلی دەربەنی خانەوە بە ڕووی سلێمانیدا. ئەمایش کرێنی پۆلیسی هاتوچۆی دەربەنی خانە هاتووە بۆ ئەوەی ئۆتۆمبیلەکە ڕابکێشێ، بەڵام لەبەرەوەی هاوڵاتیانی دەربەنی خان سەرقاڵی کۆکردنەوەی بارەکان کە ڕژاوەتە سەر زەویەکە لیمۆ و خەیارە بۆ ئەوەی زیانی زۆر بەر خاوەنی بارەکە نەکەوێت هاوکاریانەکە. چاوەڕێیەکەین تاوەکو کرێنەکە ئۆتۆمبیلە بار هەڵگرەکە هەڵبگرێتەوە و بیبات بۆ شوێنی دەست بەسەراگرتن. لەم ڕێگایە کە دەروازەی دەربەنی خانە بە ڕووی تونێلی دەربەنی خان و ڕێگای سلێمانی دەربەنی خانە ئەم ئۆتۆمبیلە هاتووە. لێرەشەوە بە شێوازی سەرپێچی ئۆتۆمبیلێکی تر هاتووە بەرەو ڕووی. لێرە بە یەکدادان ڕوویداوە ئەم ئێرە هەمووی پارچەی شووشە و ئەم پارچەی دوو ئۆتۆمبیلەکەی کە پێیان داداوە. دواتر ئۆتۆمبیلەکە کێشاوێتی بۆ بەربەستانەی کە دانراوە بۆ ئەوی بارهەڵگر نەچێتە ناو شەقامی گشتی دەربەنی خانەوە. وەکو دیارە ئەم بەربەستە بەهێز و قورسەی ڕاماڵیوە و هەروەها بەربەستەکەش گرتوێتیەوە. ئەگەر بەربەستەکە نەیگرتایەتەوە زیاترە ڕۆژ بەرەوخوار. لە ڕابردوودا ڕووداوی لەم شەوەیە بارهەڵگر ڕوویداوە لە ناو بازاڕی دەربەنی خان. زیانی زۆری لە هاوڵاتیانداوە، بەڵام ئێستا بەهۆی بەربەستەکانەوە ئەم بارهەڵگرە گیرساوەتەوە لێرە و هەر لێرە وەرگەڕاوە. بە پێی زانیارییەکان کە لە پۆلیسی هاتوچۆ وەرمانگرتووە، ئەو سدریکەی کە ڕووداوی هاتوچۆکەی دروست کردووە لەگەڵ ئەم بارهەڵگرە ئێستا گوازراوەتەوە بۆ کێراشی دەست بەسەراگرتنی بەڕێوەبەرێتی پۆلیسی هاتوچۆی دەربەنی خان. دەرەکەوێت و شوێنەکەی دیارە ئەم بەربەستەی لەو بەرەوە بە دووری 5 متر لە ڕیزی بەربەستەکان پەڕاندوو بۆ ئەم بەرەوە. بەربەستە بەربەستێکی زۆر بەهێزە، ئاسەواری پێکێشانەکەی پێوە دیارە. بلا خبطه من
هاوڵاتیانەی کە لێرەن هاوکاری پۆلیسی یادچۆکەن بۆ ئەوەی کارەکە بە خێراتر ئەنجام بدرێت و ئەو قەرەباڵکەی لەسەر ڕێگاکە دروست بووە خێراتر چارەسەر بکرێت. Thank you.
Vamos, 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 v